پرسی بەشداری کردنی ئاوەرەکانی ناوچەکانی خواروی عراق لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگا لە کەرکووک بۆ تا جێمشتومڕی نێوان هێزا سیاسیەکان و کورد بەمەترسیەوە لەو هەنگاوە دەڕوانێت. ئام لێپرسراوی یەکێتی لە کەرکووک دەڵێت زانیاریان هەیە نزیکەی 6000 ئاوارەی عەرەب ناسنامەیان بۆ کەرکووک گوازراوەتەوە. ئاماژە بووەوەش دەکات حکوومەتی عراق ڕێگە خۆشکەر بووە بۆیان و ئەگەر لە هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگادا بەشداری بکەن دەبنا مەترسی بۆ سەر کورد. نزیکەی 6000 خەڵکێک هاتووەتە ئەم شارە، بەڵام ئەو خەڵکانە کێن و چۆنن؟ هەروکو ئاماژەم پێی کرد واضح نییە و دیار نییە ئەگەر بەو شێوەیە بێ ئەوە ئێمە زرم من نابین کە باسم کرد ئەگەر هەوی هجر و مواجریان بێت دەیان بۆ شارەکانیان بڕە، بەڵام وەکو ئەوەی کەوە ئەگەر بگۆڕێت و نفوسیان بگڕێت و فۆرم خۆراکیان ئێرە بێت دیارە ئەو کاتە حەقی دەنگدانێنە بێت ئەو کاتە ئێمە زەرمان دیمیلەوەیشە. ئەندامی کێنجومەنی پارێزگای کەرکووک ئەو پرۆسەیە پشت ڕاست دەکاتەوە و ڕای دەگەنێت. ئەو ئەوارانە بەڵگەی نیشتەجێبوونیان بۆ کراوە کە بە فەرمی دەیان کاتە هەوڵاتی کەرکووک وتیشی تانا لە یاسای هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکان دراوە و لە بەردەماگەری دواخستن و هەموارکردنەوەدایە. سە قەرارێک هەیە لە لە وەزارەتی ناوخۆی حکوومەتی عراق ئەبێ ئەوارانە بچن شوێنی خۆیان نا نفوس ناگوازە، بەڵام تەئیدی سەکەنیان بۆ کرێ، بەڵام فەرقی چی؟ ئەگەر ئەحسا کرا ئەوانابن بە خەڵکی شارە جاوێستا یاساکە تعانی لێ دراوە لە مەحکەمەی ئیتیحادی وە من پێم وایە یاسایە یا هەموارە کرێ یا هەڵبژاردنان دواکرێ. کۆمیسیۆن ئەو نیگەرانیانە دەڕەوێنێتەوە ئەوان هەر کەسێک کە لە دوای نوێی کانونی یەکەمی ساڵی 2013 هاتووەتە کەرکووک بە ئاوارە هەژمار دەکەن و ئەگەر لە کەرکووک دەنگ بدەن ئەوا دەنگەکەیان بۆ پارێزگاکی خۆیان هەژمار دەکرێت. ئیجرئاتێکمان هەیە لە بەغاوە هاتوو ما مەکتەب وەتەنیەوە، ئەڵێ ئەوەی باوڵی نام و خەیەمە ئەلێ ئەمێنێتەوە بە جیهازی حەسر حەسرێکین کارتیان بۆ دێ بەس لێوێ ئەتوان دەنگ بدەن، غێری ئەوە دەنگ نادەن. ئەوەی دەنگشیدا لەم خەیەمەکە بۆ محافظەی خۆی ئەڕوە لە نۆی 2013 بە دوا بە نازە حسابێکی نێمە ئەوەی دوای ئەو تاریخە بێتە کەرکووکەوە بەو شێوە ئەگە ئیجرئات شملی ناکات تۆمار بایەمەتی بکەین لەبەرەوەی ئێمە سجلی ناخبین بەس بۆ ئەوانەیە خەڵکی کەرکووکن. لا کەرکووک 1,700,000 کەس مافی دەنگدانیان هەیە بۆ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگا و 14 کورسی بۆ ئەنجومەنی پارێزگای کەرکووک دیاری کراوە. لا دوا بڕیاریدا ئەنجومەنی کۆمیسیارانی عراق وادەی نوێکردنەوەی تۆماری دەنگدەرانی لا کەرکووک و نینەوە تا ناوەڕاستی مانگی تشرینی یەکەم درێژ کردەوە. ئەوەش لە کاتێکدایە ئۆفیسی کەرکووک تا ئێستا 167 ئەو قۆناغەی بڕیوە. سۆران عەبدولکەریم کێنێن کەرکووک.